پیروزبایی یادی دامەزرانی 236 ساڵی شار حیاتەکە وەکو جەنابی مام جەلال هەمیشە ئیوت شار حیاتی کە شاری هەڵمەت و قوربانی سلیمانی بکەم کە باوەڕ ناکەم کەسێکە بێ لە کوردستانە لە هەر چوارپارچەکەی کوردستانە قەرزارباری سلیمانی نەبێ بە ئەدەبی بە مێژووی بە کوردایەتیەکەی بە قوربانیەکانی بە دڵنەوایی خەڵکەکەی بە مهرەبانی خەڵکەکەی بەوەی کە هیچ قۆناغێکی تەنگانە لە مێژووی هاوچەرخی کورد نییە سلیمانی داینەمۆی هەڵسانەوەی کوردایەتی نەبووبێت بۆیە پڕبەدڵ پیرۆزبایی لە نەوەکانی دامەزرێنەرانی شارەکە ئەکەم و لە هەموو ئەوانەی کە هەم لە خەڵکی سلیمانین هەم ئێمەمانانیش کە تەمەنی سیاسی خۆمان لە سەمانی مختەفیەتیەوە لە ساڵی 1975 تا ئێستا لە سلیمانی و دەوروبەری بردۆتە سەر هەروە ئەمەوێ هاوسۆزی خۆم بەرامبەر بە هەموو ئەو کورد و غەیرە کوردانەی لە سنوودی بلۆروسیا و پۆلۆنیا و ئەوانە لەم سەرماوەسۆڵەیە ژیانێکی سەختە بەنەسەر بەداخەوە بەهۆی ژیانێکی ناخۆش لە کوردستان کۆچەکەن و بەداخیشەوە تا ئێستا یەکێتی ئەوروپا لە مەعاناتی گەلانی وەکو ئێمە تێناگا بۆیە لە باتی ئەوەی دەرگاکان بکەنەوە وڵاتی پیک و پۆڵێنیا 40,000 سەربازی ناردووە دیوارێکی مرۆیی پۆڵاییان دروست کردووە کە ژنی سکپڕ و مناڵ و گەنجی خەڵکی ئەم وڵاتانە نەتوانن بچن هیچ نەبێ نەوایەک بدۆزنەوە بە ئاسوودەیی بژین ئامادە بوون میدیا عزیزەکان من دوێنێ بەڵێنمدا ئەمڕۆ وەڵامی پرسیارەکانتان بدەمەوە و ئەوەندەی ئەتوانم باسی ژاراویکردنی خۆمتان بۆ بکەم و ئەوەنەی چوارچێوەی لێکۆڵینەوە بوارم ئەدا هەندێک ئاماژە و هەندێک ڕوونکردنەوەشتان لەسەر بدەم چونکە هەموو ئەوانەی لە یاسا شارەزان ئەزانن هەموو کەیسێک کە لە لێکۆڵینەوە بوو ناکرێت پێش تەوابوونی لێکۆڵینەوە ئەوەی بەشێکە لە ناو کێشەکە لە پرسەکە بچێتە ناوردەکاری و ببێتە مایە ئەوەی کە پرۆسەی لێکۆڵینەوە تێک بچێت بەڵێ من بەبێ ئەم لا ئەولایڵێم لە ناو یەکێتی نیشتمانی کوردستان ژەهر خواردووکراوم وە دووسێ مانگیش پێش هەشتی تەمووز ئەم تاوانە بەرامبەر بە من ئەنجام دراوە وە زانیاریم بۆ هاتووە لە زانیاریەوە کە ئەم کارە بەرامبەر بە من کراوە یانی وە نەبێ بڵێم سەرنجامی پشکنین ئەمەم بۆ دەرکەوت بێ سەرنجامی پەرۆشی ئەو کەسانەی پەرۆشی خەڵکی وەکو ئێمەن دزێن بە زانیارێکە کرد کە بابم بەلا بەختیار فریای خۆت کەوە و دوای هەفتەیەک دوای ئەوە دیسان هەر ئەو سەرچاوەیە بە منی ووت بەڵکو بە وەستا حەسەنیش بڵێ ئاگای لە خۆی بێ بەڵێ من لە ڕاستییە بە حکمی ئەوەی کە لە ژیان بە خراپەیەکم نەکردووە جگە لە کوردایەتی لە ژیان ما فاعیلم نییە هیچ دەوڵەتێک لە دەوڵەتاکانی ئەقلیمی گومانی لە هەڵوێسی کوردایەتی من نییە سەنگەرەکان شایەتن کە پێشبەرگە بووم خۆناخە سەختەکان ئەزانن خەڵکانی وەکو ئێمە چیمان کردووە و لە ناو یەکێتیە یعنی لە جەنابی مام جەلالەوە تا ئاخر سەرکردە دامەزرێنەر هەموو ئێمە دۆست بووین هەموو هاوسەنگەر بووین هاوخەبات بووین وا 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 یعنی من هیچ گومانێکم لە خۆم شکنە ئەبرد هۆکارێکە بێ تاوانی وا بەرامبەر بە من ئەنجام بدرێت بۆیە بڕوا بکەن سێ دانە حەفتە ئەو زانیاریەی پێم گەیشت فرامۆشم کرد لێکمەدایەوە بۆ هۆکار چیم کردووە لە کۆنگرە بێدەنگ بووم دەسەڵاتم هەموودا وازم لە هەموو دەسەڵاتێک هێنا
بوی چی چی توشی هیچ قیرانی نبی بوی امامانان و وتمان که امد اتین دوره کوین و انجمنی بالا من هلب جهر بوی او نی بتوانین با آرامی ل انجمنی بالا و خدمت بکین د صلاتی پاره هیس حزبی فل بخشینوا بازار پیوندیکان رخراوکان راگیان کارک همو من بجیش تو و وتمان آن الان یه بابا به ما نوینینو یکشتنیه که نوا من با تحقیق که نوا انجمنی بالا شاید من یکمین کوبنی انجمنی بالا و تو ما به یک شیوه که من آبی کارک بکنم و برادرانه نگران کن اگر سرکوتو بن شانزیان پیو کن که سرکوتوش نبند دوی سال سالونی و درک بیه او کاتی اما اتوانین بجوری کتر بین و میدان و خوانداریتی یکشتن اجتماعی کردستان بکن نوا فلان کن با شانسک بدین بم حوالانا شانسک من زیاد لحدیش بیدان نک امی برامر بمن کراوا اوی بسر یکیتی هن راوا لجهر خواردن خطر ترا خطر اکن لچی آیا خطر لوان یه یکیتی لروی عسکری و شکابیه خطر لوان یه یکیتی دولتان اقلیمی معامری لیکن یا دولتی که اقلیمی معامری لیکن خطر لوانی امرو بیانی دو بیانی خوانه کرده خوانه خواسته شری ناخود است پیه بکاته و خطر لوانی امسر کرده ایتی و بشه که امسر کرده ایتی و مکتبی سیاسی مطمئنه یکی تین اجتماعی کردستانی هن لدوی چوارمین کنگره دا بزن مطمئنه رای گشتی اما خطرترین آفات دوچاری هر حزبی بید زیاد لدوصد و پنجاه هزار دوروبری سیصد هزار دنگ اما دا بزیوین لدو حال بجاردن حزب عیتی لناویشیتی پرایوس خرا. فل بخشی نواب و باشته که زوزر طبیعی بود چن مسئولیک که با عرضی خویان، با عرضی خویان و پی زنیاری من 11000 پلیان بخشی و تو لناویشیتی نشمنی کردند. برند سری سکرتاری تکی من بکن. زیاد ل 250 فعالی تیا که من مسئولی مکالجر بوم. دعای فل بخش کنواین کدوا. به همه چوب تو، اوی بزنجیری حزبایتی سرشتی گشای نکرد به توقعم نکرد و پلی بز بکری تو، شایسته نبود به توقعم نکرد و به همه کوی کی تو، لو سالانه من مسئولی کاریر بم سیکسم بز نکرد و تو با اندامی مکتب کن، سیکس به همه دسالات کانی که همان بول کاریر، اما خطر بوی چه تی برای من؟ و بوی چه چی وایلی خلق مطمئنی لی اسینه تو خلق مطمئنی لی اسینه استا من چیم کرد خبرکم پیگیش دم کرد به الله و بگره به آرامی دیگه لکسوکار موچن هاوری که خوم نبیه به کسم نوود به کسم نوود و پیویز بو که من او برام خوم فحس کم پیش اوی با هوال باول بلیم، پیش اوی با زنیاری بلیم، پیش اوی با برابری گشتی اسایش کردستان بلیم. که اما جهاتی معنی منن، اوی یکمین لاین با معنی بلیم، لیکولین اوی که بکن. اوشم نکرد که روشتم با عمان، چوما خستخانی خالدیه، دوین سرگزشتکم جرای و که جلالتی ملک هات سرخد، که نتیجه فحصه کم در کود بله تو بم در ما بم جارانه جار خواهدو کراوید دست بجه انجامی لکولی نوی خستخانه کم نادو با هفال بافل نادو ما با زنیاری نادو ما با دکتر خسرو هاوشار و برای برغزم و تو ما با میجو من رنگ جیان در نبم لماویا بلان با اما تن لابی من اما حال ما اما حال ما هات مو با سلیمانی هات مو با سلیمانی دو جار هوال باولم بینی خوی عزیتی کشا هاو بولم جاری کن مسئولی زنیاریم بینی لسر ورده کاری که قسمان کرد قسمان کرد چون با المانیا اما بزمانی انگلیزی و بزمانی المانی دکومنتی جهر خوارد کردنی من الیه که من چرکساتی چونه ناو
خستخانه ویوانتس لالمانیا که باشترین خستخانه لالمانیا و دوام یاسیم خستخانه دنیایا و قسمی تایبتیان بو امکاره هیا و پولیس و تحقیقات جنائی تحقیقیان لازهر خوادم کرنکم کردوا و جوابی همویان هاتوتوا جوابی همویان هاتوتوا راپورتی پروفیسورکم لیک من سلام و کچومت ناو خستخانه که تا خود وقت حافظی لدعویتی ام راپورتا کدوایی با انگلیزی و هولی شدین با کردی بلای بکینوا یک توست تمومش یک توست تمومش لا تاوانی جهر و خوارد کردنم نیا بای همو اوانی به هر هوی که ولا کومنتکانی انا وشتی انا گمان بخنه سر ام جهر خوارد کردنی من من هیوه دارم اوانه بخوای انا بچنوا من پیوستیم باو نیا سوالی جهر خواردن بکم بو خوم جاره لسه پانزه میجوی خوم ننوسی و نوتو لسه پانزه ننوسی و نوتو دوا میجوم اوانه اترسم تمنم بشم نکه هموی بنوسم و تمنم بشم نکه هموی بنوسم و بای پیوستیم باو نیا من بیم داستان و سیناریو بو خوم حل بستم قد ابا قد شتی و لمن ناوشه توا او سلمین راو کتایی هاد ایستا آخر قسم چیه آیا که من وتم چند مانگه پیش هشتی تموز ولی ناوی چیتی امکاره برانبر با من کراوا آیا ایستا پنجه تومد با کسی کسایتی اک دریجه کم من لو رون کرنوی با برستانم بلاو کردو تو پیامی روزنامه نوسی و تو ما اگر کسی اک بگیری کسی اک بگیری ولی لیکولی نو بیه ناتوانم بلیم او حتا لیکولی نو اسلمین ریک او المتهم بری حتا یثبت ادانته تو تاوانبار بی تاوان حتا تاوان که اسلمین ری من هیچ کس یک لیر ناتوانم تاوانبار بکم بلام دوام و لدوای لیکولی نو که بی گمان من پیجیری کی وردو کولو حملانی ام کشی اکم هر وها ازانم هفال بابلش او اکا وستا حسنش او اکا بلام لوتا عن دلنیا اکم و کدز برداری اما فی خوب نابم نکر بلوی تاوانی برام بر بخوم کراوا نا من دارگای لیه بردنم کراوای همیشه همیشه برواب کن استا او تاوان باره خوی بیه بولای من بلی من امکارم کدوا بلن بلا برچای امتان عفوی کم خوم وکو خوم عفوی کم شایتم زوره من خلقاتو با کشتنو عفو مکردوه دو حفته لامو بر کسی اگ نوسینه که ایبلاو کردوه اله کسی اگ کاتبو من لابختیار مسئولی ملبندی یکی حاجی سلیمانی بوم لحاجی مامان کسی اگ هات دیاری که بوه نابوم قابی وستی او کاک بلد لوی شایته لحاجی مامان لقلم بو حاکم قایر حاکمی تحقیق بو او کاته لملبند یک تحقیق که او کردی وستی که اینا بو سالیوت جاری سالیوتی تیه کرده بو که بی خوام لدوی دو منگ همو قجیو هینم حالا وره دوی او پرکه دوی سی منگ امرم طبعا من بو اما بو یکم این جار بو میجوشتیک علم سیل بلاتانه و بداخوه هندگ نهینی ایمه و داو دزگانی نکانی حکومت نایزانن خلق نایزانی اما مسئولانی ایسته یکیتی و حزبکانیش اما مسئول تازانه نایزانن لناو یکیتی جنابی مامدلال جنابی کاکنو شروعان من مسئولی ملفنیه نکان بوم پیوندکانی حکومت ملفنیه نکان اوانا لای ایمه بوین همو کسگ نایزانی بوی لیره بو میجو بوی که منجار ایلم کمال پشدری که لأمن سورکا کشتیان کمال پشدری ایمه نردو مانتناو امن عراقی و پیوندی راست و خوی با یکیتی و با ایمه و هبو و همونی اینکانی امن عراقی با ایمه هنوا با اگه داریتان و کمال پشدری او پیلانهی برانبر با من کشف کرد
وخبری بو نادم وتی فلان ید بولاد استا ماوه او کسی او تاوانه برامر بکردون. ولی ایچ اگل حزب کردستانی کانا اندامی لجنه ایچی شاری سلیمانی شیانا. نامه یو نایی بینم چکا منالی هیا. چکا نوی هیا. نامه یو سر شوریان کم. بله هاد. هاد گرت من. او نخوی ریبو. هل با گرتنی اعترافی کرد. هل با گرتنی اعترافی چکا او کاره نامردانه بس بخوی ریه کری براسی. با پیایو مرد ناکری او. یکسر اعترافی کرد. محکمه امر اعدامی در کرد. امر اعدامی در کرد. چکه او قراری کی جناب امام جلال و مکتب سیاسی بو هر کس یک سرکرده یک کادری کی کتیب کوجه سزا کی کوشت نویا تمنا تا موافقت سره امام بودیو موافقت سره شواهد دانشتوبین روزی کنه واره ل حاج مامن جن یک بچوار من علاوهات جن یک بچوار من علاوهات هر چوار من علاکی خسته کوشی من و چی باوچیان وا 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 بلا من چیلم چوار منالا بکم چیلم چوار منالا بکم خیزانم دانشت بو همو عائلی دانشت بوین خیزانم بو تی بختیار عفوی که گناحا لبر او منالا نگناحی عفوی که عفو کرد یکسر عفو کرد تعهد یک مالی هور گرد که او کاره نکاته و مرواتانه بکا گرره او پیوندی به استخبارات کرده و باشا لدوای راپارین خوی کرد بناو حزبیکا خوی کرد بناو حزبیکا عفو کردن آسائیه انسان که برپرسیار بو و خوشی برپرسیار زانی لناو ملتا گده بی خلق عفو که جاری و هیا حتی اگر بو کشنی شخصی شد هات برن او یکی مو آخر کسیش نبو من رسر کشنی خوم یا خلقی تر عفو کرد بیا ایستاش هر کسی اگم تاوانی برامبر کردوم من وعد دم و گور امام جلال بابیت ولای من یا بچه ولای کاک باول یا بچه ولای مکتبی سیاسی ولای بابا پیم کراوا وعدی شرف ادم نکخوم نایالم یکی چیشی چیلی بکات امیدوارم توانی بیتم چارچوی که رون به ایو بدم و پرسیارکانشتن لو چارچوی آمدم بلان بدم و فرمون كان عليم لا تقول ريني داير ودا وتو بسيار ما هو وابد وتو بسيار كل بسيار يا كام شوازي إذا أخوات بعد نكير يعني بوي خلق داير روندي كان بابون تكلنا وشربتي تقال بكرة أو تو شو شو نيجي ولا وشو نكتشي آيا وسكان خود يعني كمان شو بلاك هذا ده سوت عمي جاك شيلة بشو شيلة يعني بود كاري كشوازي جهرة كام يك بسيار دوا أيوه بقى كشيء يوان هالسر وكان راو پرسید چی؟ چی شناوه حضور حضور کن؟ رای او چونه؟ یکم دو حتی به حضور کن خسی که تبدیل به ازمانی بالا اتوانی خلاتی دیتوه برای سکتیان در خسی که او برگرانه بکنی اویم اکیم شکل در کتی او کمونه ازمانی بالا اکریه کی پیم درآوا اما این نایلم چون لازم نیت حقیقایا دوام سبادت به چشی ها سرکه که هن بنز بد من ودم میکوتوم عالی را وتم تو صالح تری عین بین با او روشی دا بد آخوا سبادت و آیا مدت صلاتی ویدیو معنی نخیر مدت صلاتی ویدیو معنی برات کردن وی او بریاره او نی باوردی آگا دارین د صلاته که للاین سرکدایتی و مکتبی سیاسی و درآوا به هوال بافل و ایش او د صلاته بکاری ناوا او بریاره نیداوا بارحال من جاري كان تعليقي كما وتم اوبر هذا انا زور حزيان لتجويد بهم يعني تجويد كران خوش انا ويان تجويد كران يعني اما بداخو شي شي وجهات بداخو جابو مي جو باشتكشتان بو باسكم كاتي خوي من اما يك من جاري قسل سلامكم لا دعي ويكم كاتي خوي بريار عندها مصر كان لسر كتيبي لبري بيري وري بيرتانا هموتان وايا صادو بستشار اندای میسر کرده ایتی سی چلی که غایب بون باقی که اکثریت یعن بریاری انده بو ملا وقتیار سر را کرده باشت سر کرده بو اگه داری تن کومیدیکا لچی آیا پیکنیدیکا لچی آیا پیره اینا خویه که تی سر ری تیانیا سر کردی تیانیا باشا پیره اکه این نخونده تو بریاری انده و سر کردی تیانیا برون بیخونده و پیره اینا خویه که تی که خویان پسندیان کرده دی فرمون
بەڕێزگار بە بەختا من مەوانەفڵام لە کورسات نیوز بۆیە لە فۆرەخانەی نێودەوڵەتی سلێمانی وترێت کە ژانخوارکراوی و کەسێک جاری توێخزار کردووە دەتەوێت کەسێک چیە و باسی لەوەش کردووەکە ەوە لە مەرێک گەڕاونەتەوە خەڵک دەوێت زانیاری زیاتریان وزەکانی زیاتری ئانی پرۆسەی ژانخواردنی ئێوە بزانن پرسیاری دووەمم پلانی ئێوە دوای ژانخواردکردنتان چیە یعنی مەلاڵەخیا بەنیازی چیە ئەگەر دەرفەت هەبێت پرسیاری سێمم هەندێک گومان و تەمەمەش لەسەر پرسی ژانخواردکردنی ئێوە باز دەکرێت وەکو گومانەکە وەکو تەمومش وەکو دەکرێت ئەمە سیناریۆیە بەڕێز مەلا بەختیار ڕەنگە بۆ ئامان زیان مەبەستێک ئەم پرسی ژانخواردکردن لەم کاتەدا دروودوچێنێت فەقەکانی ئێوە چین بۆی ئەو پلانە یان ئەو ژانخواردکردنی کە بەرامبەر ئێوە کراوە سەرمێت لەو ڕۆژانەیە ئەمە هەموو بەڵگەکان بڵاوکەینەوە بە زمانی ئینگلیزی تەجربەشی یەکەین بە کوردی من باسم کرد پێویستیم بەوەی نیە بەڕاستی سیناریۆ لەسەر خۆم دابنێم ئەوە هیچ پێویستیم پێی نییە ئەوانەی کە ئەو قسانەکەن بێگومان ئەوانن کە بە هیچ ڕازی نابنەوەە گردنیان ئازاد بێ سەبارەت بە ئەنجومی باڵا بێگومان من راپۆرتێکە نووسم ئەنجومی باڵا مەکتتەبی سیاسی سەرکردایەتی یەکێتی لەو راپۆرتەگەدارەکەم و یان خەمە ژێر بەرپسیارەتی لێکۆڵینەوە لەم کێشەیە بەرپسیارەتی وا بڕیاریشە بەم نزیکانە ئەنجومی باڵا لەگەڵ هەواڵ باڵ و ئەوانە کۆبوونەیەک بکرێت بۆی تاوتێ ئەم دۆخانە هەمووی بکرێت هیچ تەمومژێکیش لەسەر ژێر خواردنەکە نێزۆر ڕۆشن و ڕووە و ژەهنی خۆم و قەناعەتی خۆم و زانیانەکانی خۆم چاواشە ناکەم بە مرەکەزی ئەزانم چۆنە و زانیارەکانیش وا ئەگەێنم بە جیهاتی سەروی خۆم هیچ بە گومان ئاراستە سەرەکێکەی زانیارەکانی خۆم ناگۆڕم ڕوونە قسەکە بەڵێ بە ژیان قەزاری کەسێکم کە زانیارەکەی داومەتێ نابتوانم ناوی بێنم دوێنە شەو قسەشم لەگەڵ کرد دوو کەسن هەردووکیان وتیان پەیامەکەمان پێگەیشت زۆر سپاس بۆ وەفاکت خۆشە دەر ئارام دیاریوە لاهورجەنگی دەستی هەمووە لە ژەپارتی واتاکەسی یەکەم بۆ لەو بابەتە قسەم ئەوەیە کە ئەڵێم هەر کەسێک بوو بێ بش گیرێ هەتا نەسەلمێنرێ ئەوە من ناتوانم بە تاوانباری بزانم هەر کەسێک بێ ئەمە یەک و من ئێستا ئیشارەت بۆ کەس ناکەم چونکە ئەو کاتێک کە من مدەتی زەمەنی ژێر خواردکردنەوەکەم باس کرد ئەو کاتە مەسئولی دەزگای زانیاری کەسێکی تر بووە کەسێکی تر بووە و معلومی شەکە کۆی شتەکان چۆنە بەڵام کەسێکی تر مەسئولی دەستگای زانیاری بووە و دەستگای زانیاری ئەم کاری کردی بێ بە یەک و دوو کەس نەکراوە ئەم کارە بەڵێ هەمومان لە ئێستاین ئێستا ئێستاە بینیشمان کە هەندێک لەو بابەتانی باست کرد پێشبینیەکان ڕاست دەڕن بەڵام لە دوای هەشتی کەم زۆر کۆمەڵێک چاکسازی لەلایەن بەڕێزپاب و پاڵەوانی و دەستی پێکردووە بە بڕای تۆ دەبێت شەهنگاوێکی سەر بنرێت لە ناوێکێتی نیشتمانی کوردستان بۆی کە سەواڵکرا و دەستگیرۆی پاپ و پاڵەوانی بێ بۆ کۆتایی هێنان هەستەکەت بەدەر لە بەڕێستان و بەڕێزپاب ساڵەوانی و تاحەسەن من هیچ بەڵگەیەکم نییە بەڵام من پێم وایە ئەمەی بەرامبەر بەم سێزاتە کراوە کە ناوت هێنان هەمان ئەو هۆکارانەی کە ئەم سێزاتەی پێژێر خوارد و کراوە لای ئەو کەسانی ئەو بڕێریانداوە هەمان ئەم هۆکارانە لە کەسێکی تر کۆ بێتەوە دڵنیام هەوڵیانداوە کاری لەگەڵ خەڵکی تریشە و کارە بکەن ئەمە یەک سەبارەت بەوانەی کە کراوە لە دوای هەشتی تەمموز من پێم وایە پاکسازی کراوە چاکسازی جارە ماوێتی پاکسازی بە معنای ئەوانەی دەوریان هەبووە لە تێکشوونی دۆخی یەکێتی و لەو دۆخی کە لە هەشتی تەمووز و پێششتی تەمووز بە سەرێکێتی هاتووە بە دەسەڵات پێدانی سەرکردایەتی هەواڵ باڵ بڕیاری داوە بەڵام
چاکسازی لای من برنامه گرانکاری هملاینه و جرانوی متمانه رخنه لخو گرتنه چون یکی برنامه دانانه با همو ارگانکان یکیتی با کادر یکیتی من چاکسازی پروسی که زور شفاف و هملاینه با یکیتی استا و من لانجومنی بالا پیل سر چاکسازی دا اگریم و او پری تواناش ما نخینه کار هم هاوکاری هوال بابل بین و هم هاوکاری مکتب سیاسی و برادرانی سرکدایتی بین بلان با پی برنامه اگ ورانکاری اگ آینده بینین ایکی جوانتر اما آمدن بچین جرباری مسئولیت بلان اوها با بی برنامه با بی دلنیابون لبرنامه اگ ورانکاری بگو من اما مناقشه من زوره بیت بله دزگای می دیایی که؟ شارپریس سه که نصروی که کسی که نزیگ لخود لانوسی دی براز کن دست یه بولا گل او گروپی که کمان بعد تیر روی که بشد لسزی دی بالا خیلی که تی جهرهی فرد گرم اما تاشان راسا دوام نکاتی گرانوید براز کن بعد بودا که کلتوت که آو گرانه تو بشد لیا برکستانی بالای تی که کن دیمی اگر وایه بر همی او سرگانتان شدید یکم بله اما ترانزیت معنی بود لطرکیه دو شویش لطرکیه بوین هیچ کس یک معنی ندیو لطرکیه هیچ برپرسیار یک معنی ندیو لطرکیه خودتان از آنن سیاستی من چونه سبارت با کردائیتی لهر شوار باشکه کردستان نبرو پیش ناکه شرخی کم سبارت با او قصانه پرسیاری یکم بله او کسی که نایوی لیره لیره نزیگ بو لم توانی برام بربم لو کسانی او توانانی ان برام بربم ممکن رو نزیک بو بله بله ما اونه خیاریه نه ویری او کارانه بکا نه تو زیدن تو مایک که بس که بله لا پیام که انشیم و یکم این لاین اگر ریم و بحث بکی خوام ل انجمنی بالا بوم مکتب سیاسی بو سرکدایتی. من اشپینی سیم و میوم ای که کد بس کرده و. باشه لحاظ آتیان بسیج کارنکه اون اگه جوان کارنکه او شرایطی از بیش از کارو امش ایش پایی و اتالقا بسیاره هم بانگوگو جوانه و هم یه حتی شجاعت. ولی من خوام هیچ پنج کلو دا بزیم اگر رنگ و رگم جوانه لعای او خوشش ویست و داره چایی جوانه. سپاس. دزگای چی؟ راست برای آرام من نشده. سیاری که ما ویکا تاوکو استادیش کسی دست به سکه دزدی دوامی شپیوندی با پرسی کوچی سرکومار و هیا مالک باز دو دکتر که براسان کاندید بود کوستا تاوکو استاد دعوت لیه کراوا اگر از دعوت دیگه نکنی خود کاندید کی؟ سوارت با پرسیاری دوام دولام ندادم و سوارت با پرسیاری یکم آیا کس دزگیر کراوا؟ اونای من بزنم لوانی دزگیر کراوا نیه که لوانه کاتی خوی دزی کردوه با موضوعی جهر خواردن کردنی من یک که لوانه نگل سر دعوای من خوی لزمنی پروسکه دوای هشتی تموز و توانکانی که کراوا جیراوا حالا هر او کس من خوام لیم یعنی زنیاری من لیور گرتوه که نقشه جهر خواردن کردنی من هیا پیش هشتی تموز بله بودم ملامت نده با دوستم کانالی جمعه باشه یا اصلاً قیامه دا بس یه وزن دوازه کشتو بس یه وزن دوازه سی امان سیدیه کواتو من نموتو بو پروفیسورکا موتی پروفیسورکا تقدیری و جنا حوله که زوری عنده لالمانیا لتحقیقات جنایی کاتکیشی بزنن و تیان زحمته سرکن نوی اگر دوازه دروي يعني شو؟ دروي شو؟ بس دروي، وبتقول دروي.
أخدي عدرا وروني كلا ومنها دو مان جاري سفريك كم من بجار خوار كلا أي شون بو عمان شون لعمان جار خوار دو كراو والله لا تحقيقها همو أقري لا تحقيقها همو أقري أقري والله من بزاني أري قصد لقلا كم يسا لا أقري مدر هناوة نزي كوتومة ولا يقين بلا بلا زوجها ملابسات كأبو خاتة الصلاة وعرصين مع رزق سهكا يعني زوجها نعم رخنا قر نقمع رزق طبعا كيف تصبر جوانجي فكما ديان لان سياسة لان فين سياسة كيف خواجي تكنيش كمان كبسان دا كوتي زوجها طبعا دعمان كاتا كبو كونغرس روزنامه نوزيكا قسم كردوا استاش ايلم ام هريما من الم ام هريما بوكو بلبلي شاوبي باريزين استا كلام كونغري ليب موا بزانم دولتي كي داجير كر يان داعش يعني ريزي كي تر بلماري هريما دامن پيشمرغم و برغري كردن بلام چاولكم كوركاني حكومت اپوشم ابد چاولكم كوركاني يكيتي اپوشم ابد يعني اصلا مسؤوليت اويا چاونا پوشي نق مسؤوليت اويا كويلبي و پلو پایا او سیاستی منا پارستینی هرمی کردستان برخنا لیه گرتنی کمو کرده کند ساد چاو شاید بخیر من او دیرم لناس کرد دو پرسید لچی کرد؟ ناس کرد ناس؟ کرد یعنی عربی ناس کرد؟ بله بله باشی عربی معنی ناز نید بله بله من مسلمانیم دمه دو پرسید لگم اگم انوی لحنی عراقی و او کربدستانی بغداد و خبرات يبقى دون بس خد استعمار بتاع وادومي دمير دويك عمرم تاع قصات تسير شر قمان إلى بس ليش كل ده كم هو عايش لاني بغداد لاني عراقي كان وكاتي خوشي كاتي خوشي يكجلا دزگاکانی هاوالگری عراق زنیاری جوانی دائمه لسر موضوع جا سیری تراجیدیا بکن سیری بدبختی بکن لناو حزبکی خود جهر خواردو بکره هاوالگری عراق پیم الله اگر لخوبه نه توانم بلم نه توانم نه نه توانم نه كارتون تاع رقم جامدين عطي في كارم بس يا ولد كان بتاري دوم هذا بس بتاري كم هو انا ما بعرف بس دوك كذا زي بله ولی یکم سپاره به پاریس زمینی کن من یک ذره پشیمانیم لوقسی که کردوما لوقسیش که کردوما و تو مل نوت و تاجو تدزن لوقسیش که کردوما و تو ما مسئول کن کم بدزن تو زی خلق تیر کن یک ذره لی پشیمانیم او از شرط او رخرانه که من همه و برگری کردن ال خلق کموچینیا کجیان و کل مرگی چه تسر كو أبيني بصدان وهزاران جذبان كوشكان ودروي ولات أبن با في خوري درياكانو قرشكاني درياكاني دنيا لبره وبشماني ملوقسيا سبارد بخالد ومتشيبو هل سبارد بمزاري مامدلال هوال بافل بيشنياري كردبوت بي خوي أزاد اللي كوي إيكاريكا بلان بانا لان استغلالي مزاري مامدلال بو أول كراوة عطفي خلق رابكيشن من قساكان براز زاني هنا ما إيرا لجنه دیانه بلاو کرایه که یکی لیه کورلینوی هیه و لجنه هیه خوشم سبی یا دو سبی راپورتیان بوه نوسم او دوایه لو پیامه نوسراوه که لرای جناب ده بخیر
اختیار سرطان سلاف بوم برکتا هیوادارم همیشه تندیز باش بم من چهاروان محمود لا پولاتی پریس دوا پولاتیک؟ پولاتی پریس پریس بله بو همان رونا که دادگاکان لروشالات ناوراز دا لهجمونی دا صلات الحزب بدرنی نمونه شلبتا بو امزور او تالا نبلا غفت حریری تیرور کراو تا ازتاج دادگا بریاری تنیک و تایی ورمگتوا وری گرت ازراعت ناکری من دوخه نیم دادم یه پرسیده آیا لمس کسی ای ودا هر چند اگری کنار بزرگ دادگاه می‌دونست کنیم؟ آب سیاری کنم سیاری گونه شم اویه که تا چند میلیون بو کنال استایی کتی گرنگ آیا میلیون دچیتا شواچی و چند سازنی که ایو باستان کرد؟ بله یکم سبارت بدادگاه من لو پیامش هنوزیم ما هیوادارم دادگاهی کردستان بزنن اما کیسیه که علاقه به شخصی منو خلقی تروانیه علاقه به کاملا قیم و ئەچی نەتەوایەتیەوە هەیە یعنی ئەمە کەیسێکی سەراپا جیاوازە لەو کەیسانی کە تا ئێستا شۆتە بەردەمیان بێگومان ئێمە ئیشمانەوەیە کە منجار لە دادگای کوردستان شکات بکەین سکاڵا بکەین بەڵام ڕاوێژشم بە دەروی وڵات کردووە لە چ وڵاتێک ئەتوانم ئەم کەیسە بە باشتری لەمە ڕێوشوێن بگرمە بەر بۆ ئەوەی کە فعلەن ئیجراعات بکرێت لەم بارەیەوە ئەمە یەک دووەم بە سەفارەتی عێراقیشم وتوو ئەم راپۆرتەیان بۆ تەصدیق کردووم سەفارەتی عێراق ئەم راپۆرتی پزیشکەی خەستەخانەی ڤیڤانسیان بۆ تەصدیق کردوون بۆی لە هەر دادگایەک شکات بکەم راپۆرتەکەم بەڕەسمی لێوەربگرن ئەگەر هاتوو دادگای کوردستان ئەم کارەی وەکو پێویست نەکرد بێگومان من هانا بۆ بەغدا دەبم ئەوش سوودی نەبوو کە ئێژگا واشنا ڕەنگە سوودیشی هەبێ ئەو کاتە هانا بۆ یەکێک لە دەوڵەتەکانی دەرەوە بم بەڵێ پلینۆم بە پێی ئەو پەیڕەوەی ئێمە نووسیمانە نازانم ئەمانە چیان نووسیوە بۆ پلینۆم بڕاستی بە پێی ئەو پەیڕەوەی ئێمە نووسیمانە کاتی خۆی دەسەڵاتی کەمە هیوادارم خۆ ئەم سەرکردایەتی ئێستا ئەتوانێت دانیشێت چونکە کۆنگرە بڕێ دەسەڵاتیان داوە بە سەرکردایەتی ئەتوانن دەسەڵاتی پلینۆم زیاد کەن ئێستا بۆیە ئەگەر کۆنفرانس یا کۆنگرە زەحمەت بێ پلینۆمێکی دەسەڵات زیاتر پێدراو بتوانێ ئەو چاکسازیە بکا کە من عەرزم کردن بەڵێ هەموو ئەمانی کاکەسیان دەخوازیوە هەمان لایەنن هەمان کەسن لەلایەن هەمان کەسەوە ڕاستەکراون یاخود بەرکەشانە لەلایەن شرکەتێکی جیاوازەوەسیاری دۆ سەبارەت بە ئەو گۆڕانکارانی وە خۆت پاکسازیە نەک پاکسازی لەمانکێتیە ئایا مەلا ڕەختیا دوای ڕووداوانە دیسان پێشنیاری ئەبێت یان ڕەخنەی ئەبێت دەڵێکی پێویستەکە ئەمانە بکەواز لەمە بێن یان ئەمەوکە یان بە پێچوانەوە پاکسازیەکان لە شوێنی خۆیان و وردەوردە شوێنی خۆیان دەکەن بە پێی معلوماتی گشتی من بەڵێ هەمان سەرچاوەی ژەهرە بەڵام بە کەسایەتی جیاواز کراوە چۆن کراوە ئەوەی باڤڵ بۆ منی ژێڕاوەتەوە جیاوازە لەوەی کە بەرامبەر بە من کراوە ئەوەی بەرامبەر بە من و وەستا حەسەن کراوە یەک سەرچاوەیە بەڵام ئەوەی وەستا حەسەن کەم فریای کەوتوون بەرامبەر بە من زۆرتر فریام کەوتوون هەر ئەوەندەیە دوێنێ وەستا حەسەن خۆشی باسی کرد سەبارەت بە چاکسازیەکە چاکسازی وەنیە چاکسازیەکە من دوێنێ برای بەڕزم شێخ جەعفەر هات بۆ لام لە نیایەتی ئەم هەفتەیە ئەنجومەنی باڵە لەگەڵ هەڤاڵ باڤڵ ئەبێ کۆ ببێتەوە من ئەمڕۆ بەیانی چاوەڕوانەکەم بدەم بەرنامەی کۆبوونەوەکە چییە بەرنامەی کۆبوونەوەکە پەیوەندی بە گۆڕانکاریەکان و بە چاکسازیەکان و بە تێگەیشتنی هەردوو لاوە هەبێ من ئەچم بۆ کۆبوونەوەکە لەوێ ئەزانم چۆنە بێ و چۆن نابێ ئەگەر بۆ نان خواردن و بۆ ئەوە بێ ئەوە مەوزوعێکی ترە پاکسازیەکە بە پێی تاوانەکان یا بە پێی تێکدانەکان کە کراوە من لێی ڕازیم بەڵام چاکسازی بەڕاستی وردەکاری زۆر زۆرتیایە من بەش بە حاڵی خۆم یانی پێم وایە ئەم مەکتێبی سیاسی لەوێ یەک حەقیقەت تێبگاویش ئەوەیە تا ئێستا چاکسازیان پێ نەکراوە لە ناویچێتی ئەمە گرنگە بیزانن و ئەمە بۆ تەعن نییە ئەمە بۆ ئەوەیە زەمینە خۆش بێ بۆی لە یەک تێبگەین لە یەک تێنەگەین مەترسی هەیە بۆ سەری یەکێتی بەڵێ زۆر سپاس بۆ هەموو لایەکتان بەڵێ ماوە باخ من ڕۆژ بوو ئەو قسانەی کرد بەناوی ئارام کوردستانیەوە ئێوە بوون
بله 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 فرمو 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 چکا من شکایتم لیه کردون او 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 پیجی که براستی یعنی یکمین پیجا که زور زور نامسئولانه تعاملی لگل ام کیسی من کرد وشتی که کابرایی که بلاو کردو بنای آرام کردستانی من نیناسم هم لپیجا که شکایت کم هم لآرام که شکایت کم براستی نه پیجا که آرامه نه آرام که آرامه آه وش جیان بو لاموه جیان بو ای والا یه ما دامن نخست و یه ما نمان کرد تو دامن تا دامن خست بیه بله پس عنوانی ولکانی دورو برو دراوسته یعنی لذروی یکویی حزبی دیگه ها به کاریگری لسر چوش ناخویه کانی یکویی جهار کوارتی نی ورستانه بیه ولای دنیا وایلی تو تو نتوانی بی فاکتری کاریگری داره چی بیت همو دنیا وایلی تو ممکن نیه تو بله من نتوانم همو درگاه کن لخوم داخم هیچ کاریگری که دورو برم لسر نبیه کم یا زور بله فرمو فرمو بالعربی احچی اتفضلی مثلا هي بتختار هي ابغى اسكن مثلا جرح وانا كمان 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 كان لا فسك ولا فسك وجوه ثبوت على جنابه اجراءات او برامج او شيء ادو جوه كاري تشي جاي تقدر والله والله يا كم گمان بله گمانم هي يا گمان نيم بلام گمان گمانم من لسر گمان ناتوانم بريار بدم گمان كان ما گينم بلگا كان ما گينم زاني ار كان ما گينم امش اون کسی که این نین یعنی بیده صلات و بیده ازمون و بیده توانه نین یعنی بلین والای ام کیسه با اسانی وزیره بینیم قانون چی قراره ده او ابیبده چه ماده یک لقانون اما پیلان کتنی پیش و خد بریان لیدراو سبق الاصراری تیای اما یعنی اما جنایتی که سبق اصراری تیا یعنی پیشتر دانشتوی بیر لیکرد و برنامه بودانه و بریار داوا امرازکانی جبجه کردنکانی دیاری کردو و سپاندو تا اما تنترین سزای قانونی لسرا نک بر رکوت روی دابه فضلی السلام علیکم اسیر عمر من اقتصاری العراقیه طبعا من حق جمهورك ومتابعيك اصدقائك محبيك بعموم العراق والعالم ان يعرفون الحقيقه عبر اعلامكم عبر لسانك جيهان داهيا سؤال بويكا لسر ام كيسا قسبكي لدواي سلمان دني ام جرخواك دنا ايا مترسي هيا لسر جاند لآين دادا و پنجي تومت اراستي چكسو لانك دكيت پلانی ده هاتو دان سبت با یاسایی و روح حزبی چی دکن؟ اخباری العراقی و للمستمع العربی و هروها بیسری عرب من برلین و بد و در چونم دکر و حوالم دبیز لشرقیه و عراقیه سبت با جرخوا کردنمو مصباس تان دکم هروها سفاسی برپرسانی عراقی دکم گرنگی دانیان با جرخوا کردنم و چند برزه پیوندیان پیو کردم و حوالی تندروسی منیان پرسی نمیود استناوی کسیان بینم تاوکو چوکا جمالیکم لبین نماو بله لدوای لیکولی نوکان سلمندرا که من للاین لاینی که دیاری کراو دو جرخوال کراوم و سرکرده حزبی لاین یکم سرکرده حزبیه که استعلی کنو کن لسر اوه بردوامه و بلگی سلمین دراو هن که للاین پزشکی برلین شوه راپورتی که نوسی و بوردکاری لوکاتی که چومت نوی نخوشخانی المانیا با المانی و با انگلیزی نوسراون بمزوانش با زمانی کردی و عربی ولی دگیرین و بلاوی دکنه و نامید پیش رو داوکان
بکوم دەمەوێت چاوەڕێی ئەنجامی لێکۆڵینەوەکان بم بەوەی کە هەر کەسێک لایەنێک بەرپرسی ڕاستۆخۆ بێت لەو تاوانە بڕنیاییەوە ئێمە ڕای دەگەینین و بڵاوی دەکەینەوە و داوای ڕێکاری توند لە ئاست ئەوانە بگیرێتە بەر دادگان كل شيء محتمل هموشتك واردة وأجري هيا شاو باش بديرة لكن يعني بسيارة كما هو هميشا أم زوني كبزوني صوز نو دبلي بعض نو دكاكا شانازي كي هوي في أبريكا آزادي رابر بلين آزادي سياسي ئازادی ڕۆژنامەگەری پیاە لە ناوچەکانی دیکەی کوردستان فراوانترە و تەنانەت لە وڵاتانی دەوروبەری فراوانترە ئایا ئەم کەیسەی بەڕێستان ئەم ڕووداوە بێپێشینەیە کە لەم زۆنایە بڵێن ڕووداوە چی کاریگەریەک دەکاتە سەر پرۆسەی دیموکراسی لە ناوچەکە مەترسیەکە ئەمەیە مەترسیەکە ئەمەیە باسیشم کرد مەترسیەکە ئەمەیە متمانەیەک جەنابی مامجەلان ڕابەرایەتی کردووین لە شەڕی ناوخۆ لشر هيزا اسلاميكان ل دستي ورداني دولتاني اقليمي بنوري يك بيك سي دولتي اقليمي دستي ورداوتنا وشكاني ايما سي دولتي اقليمي هرشي حزبي چكدار هي لم كردستان شري چيتي كردو ايما بردوام لبرگيري ابوين گيشوت رادي روداوي تراجيدياي گورا يچيتي تاقشت كا شارازي پيو اكر او مدتا او بو متماني ازادي لنا وخلق لدسندا من لبيرما ششمين يا حوت من فيستيفالي قال يجبو هاوجيني ملا امين تقيل يكرا يك من مسؤول خومتم بولاي لهوالم برسي وبالين مدايك تشي ما في بكري بو برغري لي كردني ديرين عكين دوي تشن روجك فيستيفالي قال يجبو جنابي مام جلال تي جايان وتمام جلال قزيتي ورياوا فيستيفالي قال يجي بلكو تشريف فيني لو موضوع قسم قيهات لا سنتري تشالاكي غنجان فيستيفالا كمان بس هات خطابی که یا زور به شورشگران خطابی که یا و تی با گوری شهیدکان با گوری شهیدکان تفروتوناتانه کنی دست با ازادی ببن تی شر برون بیکن کشتن برون بیکن بلام ازادی دستی با نبری تی تفروتوناتانه کنی مامجلال اوه دفاعی لازادی کردوا او چاو دیری خو من سینزل جمارم لی در کدو با مامجلال منوتو بو من ام سایدی چاو دیره در من کرد با مامجلال من نو دیم سایدی چاو دیره ام ازادی چند جوانه چند گناهیش ام ازادی لناو خلقه بخیت جی پرسیار و گمان و رخنه و دردونجی بیا گمان کاری که قرص کوت سرشانی که تین اجتماعی جاری که تر مطمئنی ازادی بجاره تو بو ام ناو چه مادم باز دو آخری که کیسی جا خواردنی برس پاپا طالبانی و ساعتن و برسشتان نزی کلیه توا بوچی اول مدرعو به یک کیس یعنی وقتی پیلانک برانبر به سر کدکانی شدی بکتی وایلی یکره لما کتبی سیاسی وایلی یکره دست خود از هرین من توز یک یعنی پیان باشا کتایی پی بینین هر وزی صحیش موایا او بو بو کتایی که یل گره فرمو او دو خوشکی یکی کن با پرسیار بکن کنالی که؟ بخوا جمل دنيا بلا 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 شكستي هنا لا سر تلفزيون شوتم لا شرقية لا تلفزيون الشرقية بعربي وتم شكستي هنا قربانت راست کی؟ او پرسیاره لی مکتبی سیاسیه که من تایید دکم راست. ل سرکدایتیه که تیه کم. یعنی یه که تیه نه تو این رمزکانی یکو اما بپارسه آی های ل ایو چی تان بسردی؟ ولی ولای من رگای ادم لبروی رودا و راستی لبرلین دو شو دو روش بدیار مو دانشتن من نمتوانی بیان بیرم بداخوا
دوری کی بالایم بینی بوی ام دکومنتانه و چاوپی کوتن لگل پروفسور کم بکنو لناو خلک ساخ بیت و کم درمان خواجو کرام لیره و سپاس یانه کم سپاس رودا وکم هر همو تن سپاس تانه کم همو پنجکان همو کانالکان دونه کوتساتی عزیز گلی کوردستان 24 کانالکان تر مو حشت یان کد براسی سپاس انا دول شیه کی لیره I'm not sure if you're going to be able to do this. I'm going to go to the house. قصی میڈیا کانه لسر پایرزګاری کرکوش قصه نو میڈیا کانه بل امر د کاری کې نه ځانم نه توانم له بنایوي کې چی جواب د بمو بله بله قربان له چوا ویسګنیوز بله فرقی بین ویسګو استګازانی فرقی بین ویزگو استگازانی لزمانی کردیا؟ نه آلا در جوابم دایا و ویزگا جوابم دایا و I'm not sure if you're going to be able to do this. تفضلي هناك بعض الاخبار مناطق العربيه لكن لانك مرشح لرئاسه عربكان بويكا تو برجير بكريد بو بوسيسر كومار العراق اصابع الاتهام بالنسبه الى سيالي دوام شرحت الاصابع المبهمه پنج تموجاوی کن، آوا تایبت با جرخوار کردنم، آوا باسم کردو. سبارت با پرپشیا کردنم با پستی سرکومار عراق من تا و کوستا بیم لو بابت نکردو تا. دوافع معلوم دوافع. هان دلکان دیاره بشکل یکیتی بشکل یکیتی تیکل بون لگل برجوندی آبوری و خویستی و تیکلی بازارو و لوبی سیاسی کانی کردستان و عراق بون لواوا هم ترساون لو کسایت یعنی که لعنده دا سزایان بداد لپیچوین لگل دابکاد و یا خود بزانن اوانی که دت اترسن او کسانا بر پرسیارتی که ورگن لبری اوان دی با اوی نی کردو بی که تحقیق زانی لا لا قسی تحقیق قسنا کم باو که جان دی دویلا
یکم سبارت بوی چی بکراوا دو عملی قرش بو من کراوا یکی که اوی 36 بطل 36 بطل آوی تعقیم کردنی خوین یان تی کردم همو ام پروسه دو رجاری اکرا برانبر بمن همو جارک 4 بو 5 ساعتی اخایند آوکه یان تی کرد خوین پیشکه یان داره هنه لهمان کاتا اینجا پلازمای که لجسم ما هبو و پلازما که لجسم ما هبو و جهرکه چوته ناو پلازما که خوی ملاز داو بو لکاتی که دیاری کرا و جلطه لیم باو کتاییم پی بی همو او پلازمای اندر هنه لجانی بن و پلازمای تازه یان لجسم ما چند به نسبت پلینو موانه من خون پیمای یکی تی چاره من کنگره تیکی ها پینجو من کنگره رنگ راستی کاتا با بس دی فرمو بلا لبروی ملا بختیارم سپاس زور سپاس زور سپاس بله تمام شما نجا آواشی کنفرانس رو جمع بنی یا ملا بختیار بکو راگ هاند دم آمجینم از یک سروش مگل حبکار خود سنگر اول گل ببه سنگر روش باش روش باش سیما دستی تو خوش به زور سپاس ملا بختیار رایگان ناو یکیتی دو مانگ برلا هشتی تموز لین کسان اگل ناو دزگای زنیاری جار خوار کرم ملا بختیار دلی پاکپشتی ده پاکسازیکانی هاوسروکی یکیتی اکم بلا هم یکیتی چاکسازی پیویست رژه برای